دیارە سا گرفتە هوەریەکە چارەسەرکراوە وەک پێشتر ئاماژەم پێیا بەڵێ کە لە سۆرانەوە بوو گرفتە هوەریەکە هەم گرفتی وێنەمان هەبوو هەم گرفتی دەنگمانە بوو لە سۆرانەوە بە سوپاسەوە بەڕێز جواد سوارم لەگەڵای بەرپرسی نووسگەی مافی مرۆڤ لە سۆران کە گفتوگۆی ئەم بابەتەی لەگەڵاکەم کەوەی پێشتر ئاماژەمەیە کە ڕێژەی جیابوونەوەی هاوسەران لە سۆران بە تایبەتی هەرێمی کوردستانیش بەگشتی لە زۆریدا فراوان بووە کە ئەمەش وای کردووە کە شارەزیان پسپۆڕانی بواری یاسا کەسانی ئەکادمی ڕێکخراوەکان کۆبکاتەوە بۆ ئەوەی بە دواڕێگە چارەیەکا بگەڕێن کاک جواد سوار بەیانیت باش سپاس کاتی خۆت بەخشی بە ئێمەوە سە سەرەتاوە مێ پرسم هۆکارەکان چییە کە ئەو ڕێژەی جیابوونەوەی هاوسەران لە سۆران زیادی کردووە بەڵێ بەناوی خی گەورە و میهرەبان زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە ئێمە وەکو دەستەی سربەخۆی مافی مرۆ کە لە هەرێمی کوردستان لە دە شار و شارۆچکە نووسنگێمان هەیە من دەمەوێتن باسی ئەرکەکانی دەستەی سربەخۆی مافی مرۆ بکەم کە لە یەک خاڵباسیەکەی بەپێی یاسای ژمارە 4 ساڵی 2022 ئێمە کۆمەڵێک ئەرک و واجباتمان بۆ دیاریکراوە بەڵام بۆ ئەم چالاکیەکە ئێمە ئەنجاممان دا پشمان بە مادەی سێ بەسکە دەرێ ئامانجی دەستە پارێزگاریکردن و داکۆکیکردن و پتەوکردنی مافەکانی مرۆڤە لە هەموو ڕوویەکەوە بەپێی پێوەرە نێودەوڵەتیەکان هەروەها بەڵاوکردنەوەی ڕۆشنبیری مافەکانی مرۆڤ جا ئەگەر ئێمە لەسەر دوایین فەقەڕی ببەستین بەڵاوکردنەوەی ڕۆشنبیری مافەکانی مرۆڤ بەڵای ئێمەوە زۆر زۆر گرنگە چکە تا تاکی کۆمەلگا هۆشیار بێتە ڕۆشنبیری مافەکانی مرۆڤی هەبێت و زانیاری لەسەر مافەکانی هەبێت کەمتر تووشی بەریەکەوتن و یاخەت دەتوانین بلێن کەمتر پێشێلکاری دەرهەق دەکرێت و هەر خودی خۆشی کەمتر پێشێلکاری دەرهەق بە کەسی تر دەکرێت جا ئێمە وەکو نووسنگەی مافی مرۆڤ لە سۆران لەناو کۆمەلگادا تەرکیز ئەخەینە سەر ئەو حاڵەتە یاخود ئەو دیاردانە کە هەست دەکەین لە زیادبووندایە و لە دوا ڕۆژدا ئەبنە چۆن بری مەترسی بۆ کۆمەلگا لەم ماوەیەدا کە ئێمە لە سەردانێکی مەیدانیدا بۆ دادگا بەرایەکانی سنووری ئیدارەی سەربەخۆی سۆرانمان کرد بینیمان کە ڕێژەی جیابوونەوە لە بەرزبوونەوەدایە خۆی لە خۆیدا لە هەموو کۆمەلگایەک جیابوونەوە تا حەدێک دەتوانین بڵێین یاردەیەکی ئاساییە بەڵام کاتێک کە تۆ دەبینی ڕێژەی مارە بڕین نزم دەبێتەوە و ڕێژەی جیابوونەوە بەرز دەبێتەوە واتە وەکو دوو هێلی پێچەوانە یەکتر ئەڕۆن ئەمە بەڕاستی پێویستە هەڵوەستەی لەسەر بکرێتن و چالاکی بۆ بکرێتن و لە هۆکار و هۆکارەکانی بکۆردرێتەوە بۆ ئەوەی بتوانین چارەسەرێکی بۆ دابنین جا بۆیە ئێمە لەم دەوەرە ئەگەر پشت بەو داتانە ببەسین کە ئێمە لە دادگای بەرایەکانی ئەم سنورە وەرمانگرتووە هەروەها پاڵ پشت بە ئامار و داتاکانی ئەنجومەنی دادوەری لە هەرێمی کوردستان ئەبینین کە بە شێوەیە گشتی ئەم دیاردەیە لە پەرەسەندندایە جا ئێمە وەکو نووسنگەی مافی مرۆڤی سۆران بە پێویستمان زانی کە لە گفتوگۆیەکی کراوە بە ئامادەبوونی کۆمەڵناس و دەروونناس و مامۆستایانی ئاینی و هەروەها شارەزانی ئەم بوارە گفتوگۆیەکی کراوەمان کرد لەسەر ئەوەی کە بزانین هۆکارەکان چین ئەوەی ڕاستی بێتن ئێمە کۆمەڵێک هۆکارمان دەستنیشان کردووە ڕەنگە ناتوانی لە چەند هۆکارێکە قەتیسی بکەی بەڵام هۆکارە ئەساسیەکانی ئەوە یەکیان کە بەڕاستی هاوسەرگیری پێشوەختەیە و دووەمیان جیاوازی تەمەنە کە لە نێوان دوو کەسدا ئەکرێتن و هەروەها سێیەمشیان ناپاکی هاوسەریە و چوارەمشیان دەتوانی بلێن کێشە ئابوریەکانە و پێنجەمشیان نەخۆشیە زۆرجار ئەبینی کە بەداخەوە کە دوو گەنج ئەیانەوێتن گرێبەستێکە گرێبەستی هاوسەرگیری ئەنجامدەن ئەبیندێتن کە بە نەخۆشخانەکان هەندێک تاقیکردنەوەی زۆر سەرەتاییان بۆ دەکرێتن واتە دیار ناکەوێت کە ئەم کەسە یا بەجاچدە ڕێگەزینێر بێت یان ڕێگەزیمێ نەخۆشیەکی هەیە کاتێک کە پرۆسەی هاوسەرگیری ئەنجام ئەدەن و کێشە دروست دەبێت بە تایبەتی کێشە نەزۆکیەکان ئەمەش دەبێتە هۆکارێک کە زۆرجار شەخصی پیاوەکە هەوڵ دەدات ژنی دووەم بێنێتن ئیتر ئەمەش کاریگەری لەسەر پرۆسی زەواج دروست دەکات لەلایەن بە تایبەت ئافرەتەکە و ئەمەش جیابوونەوەی لێ دروست دەبێت جا ئەمانە کۆمەڵێک هۆکارن کە بەڕاستی کە ئێمە تێبینیمان کردووە کە لەم دەبەرە و لە هەرێمی کوردستان بە گشتی هەن هۆکارەکان یەکجار زۆرن یعنی هەتا خراپبەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان یاخود چاولێکاری ئەمانە کۆمەڵێک هۆکارن کە لەم دەبەرە و لە هەرێمی کوردستان هەن کە بوونەتە بەرزبوونەوەی ڕێژەی جیابوونەوە بەڵێ کاک جواد تا چەند گرنگە تاک لە ناو کۆمەڵگای هۆشیار کرێتەوە وەک ئەو گرفتانی کە بەڕێستان ئاماژەتان پێیە بەڵێ بەتاکیت خۆی لە خۆیدا من لە دەستپێکش ئاماژەم پێکرد کە بەڵاوکردنەوەی ڕۆشنبیری مافەکانی مرۆڤ بۆ ئێمە زۆر زۆر گرنگ کە لە ڕاستیدا
اما دبیت هم مدخلک بو چاره سر کردنی همو او کشانه که ده پروسه هاو سرگیری دیتن زور جلسر کشه یکی یک جار بچو بلان به هوی لیک تینه گشتن و به هوی نبونی او به هوی نظمی است روشن بیری تاک رنگ کشه که گوره کرا بتن و اخیره که لکوتا ایده با لیک جابونه و کوتا ایهاد بتن جابوی او راستی بتن اما پیمان وایا که همو من برپرسین لوی که رول اکی کاریگر بگیرین لوی که استی روشنبیری تاک برس گینه و با تایبتی او رخراوانه که لوار ایشکن رخراوکانی کمالگای مدنی و انجو اکان و به همه هنگی لگر رخراوکانی انترناشنال که ایمه پیویست او حولا بدین با اوی بتوانین استی ثقافی استی روشنبیری تاک ببین قوناقی که لسر هندیک مشاکل و کشه بچوک پروسه هاوسرگیری که پروسه ای که پیروز پروسه ای که یاسایی و شرعیه نه که وی تجربه مترسیه و لسر هنده کشه و مشاکلی بچوکه و جا به طیبتی اصلی روشنبیری تاک لسر و کبری نناو همو کایا کنده به طیبتی اوی که پزشکی زور جا لسر هنده حکاری زور بسیطه یعنی به دخواه لناو کمالگای ایمه ده که ایمه کمالگای اکی پیاو سالار این زور جار هنده که مشاکل و کشکان پیوسته به خودی پیاوکه و بلام بداخه و که ایم او هسته من ها بیتر و هسته که که عیبه ای که اگر بچه فحوسات اکی تایبت بخویب کاتن یا خود چهره سری کور گریتن زور جردم حالتانه افراد بتنی تومد باره کریتن یا خود وای لیدیتن که ایتر سر اگه تا سر لیک جابونه و کچی رنگ هوکار اساسی کش خودی پیاوکه بیتن امش براستی جگای داخو اسفه لای ایمه و پیویسته ایمه گرنگیه که تواو با اصلی روشنبیری و ثقافی خومن بدین و حول بدین لنا کمالگا دا اصلی روشنبیری تاک ببین سروان چکو هر وقت لدست بک اماجن فکر براستی چند اصلی ثقافی تاک لنا کمالگا دا برز بیتوا بگو من مشاکل و کشه کمتر دا بید لنا کمالگا دا و لیک نزیگونه و درست ابیتن و امش کاریگری راست خوی دا بید بله کاک جواد من پیشتیش اماجم بویا و جگل لوی که استی هوشیاری ناو کمال که کاریگری زوریه لسد جابونوی هاوسران بلام لگل اوش دا چن یاساک پیویسی بوانی هموار کرتو که امش کاریگری خوی بید اویرا بله بتاکید ایم پیمان وایا چکه بارو دوخ براستی لگوران دای یعنی چون بلی هندک چمکو هندک حالت رو ادن یا خود هندک پیشکوتن ده ناو کمالگا او ده بداخه یاسا کان ما رنگ یاسا کن بنو بتاکید ایمه لم گفتگوی کراوا بس ما لهموار کرنوا یاسا کان کردوا بلان بداخه و اوی که استا جنابتان آگا دارن که ایمه لحریمی کردستان پرلمان مانیه و اما بوتا کشه یکی سره که چکه بشک لو یاسا آنه که ایمه ده مانویتن براسی کاری لسر بکریتن اما پیوستی به پارلمان و پیوستی اما آماده کردنی رشنوسی یاسایی و گفتگوی لسر بکریتن چکه ایمه لم سونگه وی هست به مترسی لیک جابونه و دکن چکه لقربانی یکم لپروسی جابونه و مناله و نهامت یکانی من دارلو کاته و دست پیده کاتن کاته که دایکو باوک یک جاری کیتر بو جاری دوم اچن پروسه هاوسرگیری انجام دادن لکه لگل کسی کیتر لیره دا امن دالا براستی پراوه زخریتن امن دالا لهمو خزمت گزاری کانی تندرستی پرورده و روشنبیری بیبشه بید ابدا خوا ابیت مناله کی لادر مناله کی اسر شقام و کولان کان و ترافیک لایت کان خریکی کار کردن دا بیتن امش جاری کیتر ابیت کشه یکی گورو چکه بپی یاسا کار کردنی من دال لخواروی 18 ساله و رگه پیدراونی و قدغه به پی همو او پیورنی و دولتی و رکوتنا مکانی مافی مندال که بحثی مافی مناله کن اما براسی رگه پیدراونی و زور جار اماله با بازرگانی کردن و خراب بکارهنانی حالتکانی تر به تایبتی مترسی ماده هش برکن و زور حالتی تر بینی و مانه یعنی به پیشتر که امنالانه سو استفاده لیکرا و براستیش منال که چون بلای کلیدی پیشکوتنی کمالگایا که کاتیک منال بوشی و لدره و پرورده و لجر سایه دایک و باوک و پرورده نبیتن ابیت تاکی که مترسی دار با کمالگا بله که جواد جاواز لبابتی جابونوی هاوسران روشی مافی مروف لسوران و بپی زنیاری که اینطور لحرمی کردوستان لچه استک دایا من زیاتر لسر سنوری اداره سر بخو سوران قصاگم چکه اویل آسی حریم کردستان لأرکی ایمانی زیاتر پیوندی به دسته سر بخوی مافی مروه بلان به سنوری ایمه بله لسنوری ایمه اوی راستی بیتن ایمه لچندین بوار ایشکین بو نمونه چاودری کردنی گرتو خانکان و هر وها بلاو کنوی روشنبیری و هر وها ورگرتنی سکالا کومالک چا واجبات و التزامات یک من هیا که به پیاسای جمعه 40 سالی 2010 دیاری کراوه من دتوانم بلیم
که روشی مافکانی مروف لهریمی کردستان بگشتی برو باش بونه بلام لطموحی ایم اجدانیه هشتا ایم دمانویتن گرنگی زیادتر بر روشکانی مافی مروف بدریتن چکه براستی مافی مروف دیموکراسی دو رو یک دراون واتا تو اگر بتوی حکمرانی ایکی رشید که لولاتی که و تو اگر بتویتن ولاتی که پیشکوتو بی و پیوندی کی بهزی دیپلوماسی لگر ولاتانی جهان هبیتن به تاکید پیوسته پرسی مافکانی مروف لطاب بیتن واتا برزبونوی کروی مافی مروف لهر ولاتیک اما نشانهی اوی که ام ولاته پیش ولاته کی پیش کوتوه و زوربه ولاتانی جهانش روی تیده کنو بو همو پرسکنده بویا اما پیمانوی لدوری سوران و لسنوری اداره سوران خوشبختانه بارو دخکه تا حدک بلین باشه بلام ایم تموحی زیادتر من هی دمانویتن باشتر بیتن و امش هر دگره موسر خالی کم که باس من کر استی روشن بیری تک چکه براستی ایم هموش همیشه آلین پرنسیپی که مافی مروه هی که دالتن ماف نبخشید بلکو ماف دستین دریدن وات تو کاته که اگر نزانی چشتیک ماف تا رنگ مافشت بخوردیتن بلام هستی پینکی و رنگ پیشت کاریشت در هبقلتن هستی پینکی بویا گرنگی لوی که جنابت بزانی مافکانت چین هم بو اوی مافت پیشت نکریتن هم بو اوی مافی کسی بران برش بزانی و مافی پیشت نکی جا اوی که پیوسته بسنوری اداره سر بخوی سوران ایمالا به شیوه جاواز به تایبتی ل لچوارچی وای کورس سمینار ورکشاپ دیبیت پانل گفتگوی کراوه اما هول دادن که اصل روشنبیری تاقلم دوره بسر ببین با نمونه ایمه تنها لسالی را بردو نزیکه 6 سمینار من لنواندکان خویندن و کتاب خانه و زانکو و پیمانگاه کن و چینو تویجکانی گنز پیشکش کردو با ای بتوانیم که اصل روشنبیری تاقلم به همبر مفکانی مروف ببین بالا بله که جواد همه هنجی پیوندی تان لگل لعنه پیوندی درکان شونه ما بس حکومت یاریم به تاکید ایما وکو نوسینگی مافی مروی سورانم دوره همه هنگی یکی زور زور باشمان ها و جگه اوی دستخوشش براستی لسنوری اداره سر بخوی سوران لأستی بالا و دتوانیم برین که پیوندی یکی باشمان های به تایبتی لگر سرپرشتیار اداره سر بخوی سوران براست که کلگور شیخ نجیب که ایما همیشه هولی اوه داداتن اوش خوینوه یکی باشی های با پرسکانی مافی مروی با حکمی او آسه روشن بیره که برزیان هی و لدره وجو ازانتن که پرسکانی مافی مرو پرسی گرنگن ده لدیداره که ایمه لگلی دانشون خوی اماجه با ودکاتن که دلیتن پرسکانی مافی مرو رنگ اگر رچاو بکرد کمال کشه ایداری و کارگیرش مالا کول او توجه امانه براستی گرنگه که سرپرشتیاری اداره لشوینه که بالاترین پستی کارگیر هی ام خوی نوی با مافکانی مرو هبیتن با ایمه جید از خوشیه بله. بارز جواد سوار بپرسید نوسیقی مافی مروی سوران سپاس کاتی خود بخشی به ایما سرکوتوبن.